بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لەوێم کاتتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و هەینیەکی خۆشتان بەڕێ کردبێت و بینەری پرۆگرامی سێوی سەوز بن بۆم ئێوارەیە میوانەکەمان زۆر زۆر تایبەتە یەکێکە لەو خاتوونانەی کە توانیوێتی ماوەی ساڵانێکی زۆرە جێپەنجەی خۆی هەبێت جگە لەوەی کە یەکێکە لە خانمە هەرە دیارەکان کە بۆ یەکەمین جارە توانراوە کە ببێت بە سەرۆکی بنکەی ڕووناکبیری بڵین گەلاوێژ و بۆ یەکەم جارە ئەو پۆستە بدرێت بە خاتوونێک جارە خۆشیان یەکێکن لە مامۆستا هەرە دیارەکانی زانکۆی سلێمانی و هەروەها توانیویانە کە چەندین نەوە پێبگەێنن میوانیم ئێوارێم دکتۆرە ئیبتیسامە کە میوانی پرۆگرامی سێوی سەوزە. دکتۆرە گیان سڵاو لێ بێم کاتت باش بێ. سڵاو سەرچاو زۆر سپاس. تۆ چۆنی؟ زۆر سپاس. تەندروستی چۆنە؟ باشین زۆر سپاس. خانمان هەمیشە بەوە ناسراون ئەڵێن جگە لەوەی کە کاری دەرەوەکەن دایکن و لەگەڵ ئەوەشا هەمیشە خواردنی خۆش ئاماداکەن. بینە لەگەڵ چێشتخانە چۆنە؟ بەڵێ هەڵبەتە ئەو ئەرکەی کە لەسەر شانمانە لە دەرەوە ئەو ئەرکەی لێ نەسەنینێتەوە کە لە ماڵەوەین ئێمەی ئێمەی ژنان ئەو ئەرکەمان هەر لەسەر شان ماوە کە لە ماڵەوە دایکین و کاری کۆمەڵایەتیمان هەیە بەرپرسایەتی کۆمەڵایەتیمان هەیە بەرپرسایەتی پەروەردەکردنی مناڵ و خێزان و ئیشکردنی ناوماڵمان هەیە هەموو ئەمانەی لێ نەسەینەوە کە چوونە دەرەوەمان لە ناو کاری دەرەوەیە وەکو کاری چێژلێنان و ئیشکردن من زۆر چێژێکی زۆر خۆش لە مەتبەخە بینم یعنی لە ناو مەتبەخا چێژی لێبینم وەستانم لە مەتبەخا و ئیشکردنم چێژی لێبینم چکە بەرهەمی دەستی خۆمە بینمەوە دواجار لەبەرەوە بە تاقەتێکەوە ئیشەکەم حەزم لێیەتی زۆر لە کاری مەتبەخ. دکتۆرە هەمیشە پرسیارەکەم ئەڵێم یەکەم خواردن چی بوو لێت نا و خۆش دەرچوو یان سەقەت بوو چکە زۆرینەمان یەکەم تەجروبەمان بێگومان زۆر جارێ بەخوا بڵێن برنجی سوور دەستمان پێ کردووە و زۆر خراپیش دەرچووە وەکو ئەگەر تەسنیفی کەین پێشتر من بە شیرینی دەسم پێ کرد بە شیرینی دەسم پێ کرد محەلەبیمە کرد کاستەرمە کرد کێکمە کرد و ئەمانە هیچیم سەقەت نەبووە لێم یعنی هەمووی زۆر بە باشی بوو بەڵام بۆ یەکەم جار بۆ چێژلێنان لە بەشی ناوخۆیی بووم کاتێ خوێندکار بووم برنجێکم لێنا لە برنجی کوباش یعنی هیچی تر نەبوو زۆر ها بە قاڵبی هەڵیان نایەوە ئەو تەجروبەی هەموومانە بەڵێ ئەوە لە یەکەم دوای ئەوە چۆن بوو لە لە دوای دوای ئەوە ئەوە باش بوو زۆر زۆر باش بەشە بوو ناوخۆیەکان زۆر جار هەیە هەم بۆ کچان هەم بۆ کوڕانیش تەجروبەیەکی زۆر بەڵێ زۆر باشە بۆ ئەزموونێکی زۆر ژیانیان وانییە؟ باشە چ بۆ کچ چ بۆ کوڕ کە ئیعتیماد دەکاتە سەر خۆی فێرە بێ تێکەڵ بە دنیایەکی نوێ ئەبێتەوە نە تێکەڵ کە هەنێک کەس کەس کە جگە لە خێزانەکەی خۆی کە دایمەن بە نەرمونیانی مامەڵەی لەگەڵەکانە خێر ئەچێتە کەسانێک تر بەرکەوتنی ئەبێ لەگەڵ چەند تەبیعەتێکی جیاوازە چەند کولتورێکی جیاواز لەوانەیە یەکێک لە گەرمیان و یەکێ لە کوێستان و یەکێ لە کاتی ئێمە لە بەغا بۆ نمونە لە خوێندکار بووین ئێمە لە بەغا بووین باشە خوێندکارمان هەبوو لە نەجەف و لە بەسرا لە کەربەلا لە مووسڵ ئەمانە کولتوورەکان جیاواز بوون. چانسێکی باش بوو بۆ تۆ ئەستەکەم خواردنی بۆ بڵێین شارەکانی تری عێراقیش فێر بووی بەڵێ وەنیە؟ بەڵێ بەڵێ زۆر باش بوو ئەو شتانە من وەک پێم وت یانی حەزم لە ناو مەتبەخە و چێژی لێ بینم لە ئیشکردن لەبەرئەوە خواردنی غەربی و شەرقییا زۆر باشم. ئینجا زۆر جار پێم خۆشە ئەو ئازایەتیی ژنان لە پرۆگرامی سێوی سەوزەوە بەتایبەتیش ئەو ژنانەی کە تەمەنێکە خزمەت ئەکەن و جیا لەوە توانیویانە کە ساڵانێکی زۆرە خانمانی بە بڵین دەرەوە بن واتە کارێکیان هەبێت لە دەرەوە ئەرکێکیان هەبێت لە دەرەوە و بە بڵین کارکردنیش لە ناو ماڵەکانی خوا گرنگیدان بە خێزانەکەیان بە مناڵەکانیان وەکو ئەڵێن بە ماڵ و مناڵی خۆیان بکمان ئەمانە هەمووی ئەرکە لەسەر شانیان دکتۆرە جیا لەوەی کە تۆ مامۆستایت لە زانکۆ و لەگەڵ ئەوەشا یەکێکی تر لەو با بڵێین بنکانەی کە هەمیشە active ە و کاری زۆرە ئەویش بنکەی گەلاوێژە و دوو ئەرکی زۆر قورسن لەسەر شانی تۆ چۆن ئەم هاوسەنگیەت ڕاگرتووە؟ من پێش ئەوەش یانی پێش ئەوەی کە هەر تەنها مامۆستا بم دە ساڵ ئەرکێکی کارگێڕیم هەبوو لە ناو زانکۆیا چوار ساڵ سەرۆکی بەشی ڕاگەیاندن بووم کە یەکەم ژن سەرۆکی بەشی ڕاگەیاندن دوای ئەوە یەکەم ڕاگری ژنی کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان شش ساڵ ئەمە دە ساڵیش یانی بێجگە لە ئەرکی مامۆستایەتەکەم ئەرکی کارگێڕیشم هەبوو کە زۆربەی کات کاتەکانم لە دەرەوە بوو ینی چەنی لە دەرەوە بووم و نە لە ماڵەوە نەبووم بەڵام زۆر گرنگە بۆ ئەو ژنانی کە کارەکەن کات دابەشکەن دابەشکردنی کات زۆر گرنگە و دابەشکردنی کاریش لە ناو خێزانە ئەمە خاڵێکی گرنگە ینی تۆ کە ئەشە دەرەوە بێ مناڵەکانت فێرکەی ئیش بکەن هاوسەرەکەت هاوکارت بێ وابێ کە هەموو ئەو خێزانە کە دروست بین هەموو پێکەوە کار بکەین بۆی خێزانێکی بەختەوەر بین بۆی تواناکان هیلاکیەکان دابەشکەین تواناکانیشمان دابەشە بێتەوە حتمما لەبەرەوە زۆر گرنگە کات. و ئەرک دیاری بکرێ. ڕاستە دیارە لێرە ڕێزمانێ بۆ مامۆستا محەممەد فەتاحیش یەکێکە لە هونەرمەندە هەرە دیارەکان و یەکێکە لەو کەسایەتیانەی کە بەردەوام کاری هونەری هەیە پاڵپشتی ئەو بۆ تۆ چۆن بوو؟ پاڵپشتێکی بەهێز بووە بۆ من یانی شاخێکی گەورەیە لە پشتی منەوە بەڕاستی لە هەموو بوارەکانە چی لە کارکردنم لە دەرەوە چی لە خوێندنم لە بواری خوێندنا کە من کاتی هاوسەرگیریم کردبوو کە جارێکی تر بڵێن بەکەلۆریۆسم خوێن ماستەرم خوێن دکتۆرام خوێن ئەمانە دایک دایک بووم یعنی هاوسەرم هەبوو ئەرکی خێزانم هەبوو ئەو پشتیوانێکی گەورە بوو جگە لە وەکوتم پشتیوانیم لە دەر پشتیوانیشە لە ماڵەوە هاوکاری وەکم ئیش و کارەکان من تەنانەت کچیشم نییە بەڵام کوڕەکانم هاوکار من یعنی چەند ساڵ چەند ساڵ ئەو ئەرکە قورسانە تەنانەت ئیشکەریشم نەبووە ینی هەر خۆم هەموو خۆم و خێزانەکەم ئیشەکانمان دابەش دایکێکی نمونەیی و هەرسەمان درێژ ئینجا دکتۆر ئیبتیسام لە خواردن دروستکردنە نوێگەریەکە بابەتی جیاواز لە خواردنەکانیان کە ئەمە چۆنە ئەمە هەر بیرۆکەی خۆتە یاخود search زۆرە بۆ خواردن ماڵەوە حەزیان لە خواردن مامۆستا محەممەد حەزی لە خواردنی خۆشە زۆر حەزی لە خواردنە مناڵەکانیشم هەروە حەزیان لێیە هەر عایلە ینی ماڵی باوکم و هەمووی ماڵی باوکی ئەوانم و حەزمان لێ لە خواردنی خۆشە لەبەر ئەوەی زۆر جار خۆم ئیبداعەکەم شت تێکەڵەکەم شت دروستەکەم شتاقێکەم و شتێک نزیک لە شتێکی تر دروستەکەم حەزەکەم نوێگەری بکەم لەو مناڵەکانیشم لەو تەبعانەن کە حەزیان لە شتی تازەیە حەزیان لە سفرەی ڕەنگا و ڕەنا حەزیان لێ کە شتی تازە تاقیکەنەوە زوو تووشی مەلە لە بن حەزیان لەو ڕۆتینە نییە کە هەر برنج و شلە بخۆن یا هەر شتێکی دیاریکراو بخۆن لەبەرەوە خواردنەکانمان دابەش کردو بەسەر ڕۆژەکانی هەفتە بەسەر مانگەکەیە بۆ نمونە ئەبێ هەموو هەفتەیەک ماسی بخۆین ئەبێ سەوزەوات و میوە و زەڵاتە بە ئەنواع زەڵاتەوە یعنی هەر جار و دوونەوە زەڵاتەکەم زەڵاتەیەکی تر تشکیلەیەک دروستەکەم زۆر ئەو بابەتانی کە بابەتی سەوزەواتن بەکاری هێنم گێزەر و خەیار و تماتە و بیبەر و ئەمانە زۆر بەکارێ هێنم لەبەر تەمان خۆ دەزانی پێداویستەکان من داوا لە هەموو خان خانمێک و خاتونێکەکەم بەڕاستی لێرەوە لەم کەناڵی کورساتەوە پێڵم کە هاتە مەتبەخ هەر ئەوە نییە مەتبەخ چێشت تێکەڵکە زۆر گرنگە بەڕاستی زۆر گرنگە هۆشیاریەک و ڕۆشنبیریەکی تەغزیەی سەحی هەبێت خواردنی هەبێت بزانێت چی تێکەڵ بە چیەکە کامە فائیدەی زیاتری هەیە ئەگەر ئەم خواردنەی کرد چی لەگەڵیا گرنگە کام سەوزە بەکاربێنێ ئینجا پێویستە سەر سفرەکەت سفرەیەکی منەوع بێ لە ڤیتامینات لە مەعادن لەوەی کە بتانی هەموو شتەکان کە جسم پێویستی پێیەتی بۆی بتانی پارێزگاری لە جەستەی خۆت بکەی لە جوانی لەشت بکەی لە تاقە بکەی لە وزە بکەی لە لەشتا ئەبێ گۆڕانکاری لەو خواردنانە بکەی و هۆشیاری لە خواردنا و لە بەکارهێنانی هەنێ جار دوو خواردن کە نابێ بەیەکەوە بێت ینی زەرری هەیە تێکەڵ بکرێ لەگەڵ لە لەشە زەرەرەکانی زیاترە وەک لە سوودەکانی ڕاستە لەوانەیە تۆ پەتاتەت هەیە بە جیا زۆر باشە بەڵام پەتاتە لەگەڵ شتێکی ترا تێکەڵکەی خراپ بێت نەبێت ڕاستە ئەو سوودەی نەبێت امتصاصی هەنێ معادن نەکا بۆ لە شت ئیسفادەی لێ بکە لەبەرەوە زۆر گرنگە کە هەر خاتونێک ئەچێتە مەتبەخ لەبەری ئێستا سەرچاوەکانی زانیاری فراوانە بەڕاستی یانی جاران لەوانەیە بەس بتوانێت لە کتێبێک بیخوێنێتەوە یا لە کەناڵێک لە کەناڵەکان ئێستا کەناڵەکان فراوانن social media و لەبەردەسایە یوتیوبت لەبەردەسایە هەموو ئەمانە ئەتوانێت بێ بە سەرچاوەیەکی زانیاری بۆی کە بتوانێت هۆشیاریت خواردن و خواردن دروستکردن و جۆرەکانی خواردن و جۆری ڤیتامینەکان و چی پێویستێتی تەنانەت لە تەمەنەکانیش یانی تۆ هەر لە مناڵیەوە کە مناڵێک فێری خواردنەکەی لە شەش مانگیەوە بۆ تر ئەکەوێتە سەر تۆ خواردن بی بە مناڵ پێویستە تۆ بزانی چی ئەیتێ چی بەسوودە لە کوێ پێویستێتی بۆ ئێسقانی لە کوێ پێویستە بۆ دان لە کوێ پێویستە بۆ چاو لە کوێ پێویستێتی بۆ دڵی یعنی ئەمانە لە پێی بەی مەرحەلەکان لە قۆناغی هەرزەکاریە گەنجان کوڕ زیاتر پێویستی بەوەی حرەکەی هەیە جوڵەی هەیە پێویستی بە خواردنێک کە ئینەرجی باتێ تاقەی باتێ لە تەمەنێکا لە تۆ لە دوای 40 ساڵێ تووشی هەشاشەی عیزامە بی چ خواردنێک گرنگە لەو لەو فەترانیابی خۆی لە دوای چل ساڵیەوە ژنان پێستیان چرچە بێت پێویستە کە ئەو خواردنانە بخۆن کە مضادی ئەکسەدەی تیابێ وەکو strawberry بخۆن تەماتە بخۆن یعنی ئەو شتانی کە زۆر گرنگە ژنان کە ئەچێتە مەتبەخ ئەمانە بزانێ بۆی خواردنەکانی کەیکا و هەر هیلاکە بێ خواردنەکە هەرەکە هەرەکە جا بۆ نیکا بە شتێک کە سوودی هەبێ خێزانەکەی ڕەنگ باتەوە لە جەستەی خێزانەکە لە دەموچاوی خێزانەکەیان. بەڕاستی دکتۆرە سەرڕای ئەوەی کە یەکێکە لەو خاتونانەی زۆر زۆر سەرقاڵە چکە من ئاگادارم کە چەندێک سەرقاڵە بەم ڕۆژگارە بەڵام ماشەڵا جگە لەوەش زانیاری زۆر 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 باشی هەیە و زۆر خۆشحاڵم بەوە بەڕاستی دکتۆرە گیان ئینجا خواردنی ئەمڕۆت چیرۆکێکی لە پشتەوەیە خواردنێکی زۆر تایبەتە کۆمەڵێک شت ئەبینم پێکاتە من پێکاتەکانم هەمووی بینیوە بەس ئێستاکەم خواردنێکی زۆر جیاوازی پێ دروستەکەی بەڵێ ئەم خواردنە خواردنێکی غەربیە لە ئەسڵا مەنشەئی تورکیە بەڵام لە هۆڵەندا سەری هەڵاوە ناوی کاپسەلۆنە کاپسەلۆن خواردنێکی پێکهاتەکانی هیچی غەریب نییە بەڵام دواجار. کە دەرەچێت تەشکیلەیەکی تازەیە زۆر لە هۆڵندا بڵاو بۆیەوە دوای چۆ وڵاتانی ئەوروپا و ئەمانە بەڵام ئێستا لە تورکیا لە هەموو مەتعەمە تورکیەکانە ئەیبینی ئەم خواردنە لە مەتعەمێکی تورکی لە هۆڵندا لە ڕۆتەردام سەری هەڵدا کە کابرایەکی دەلاک داوا ئەکا لە مەتعەمێک چێشتخانەیە کە ئەچێت دۆنەری هەیە ئەڵێ من دۆنەر و پەتاتە و شتەکانم بۆ بکە بەسەریەکە تۆزێ پەنیرم بۆ بکە سەری بۆم بۆم بێنە باشە دوایەوە دوسێ ڕۆژ هەر داوای ئەم خواردناکە وای لێت مەتعەمەکە ینی بۆی ئەی بۆیە نێرێ ئەڵێ خواردنە بۆ کێ بن ئەڵێ بۆ کابرای دەلاکێ بین بۆ دەلاکخانەکەی نەبین ناوی کاپسەلۆنەکە لەوەوە هاتووە کە دەلاک دەلاکخانە یعنی ساڵۆنی حلاقە باشە کەواتە ئەم ئاهی ئەو دەلاکەیە کە داوای کرد ئەو خواردنە مفەزەلە بوو کە داوای کرد بەڵام زۆر بە خێرایی بڵاو بۆیەوە لەمە لە 2023 سەری هەڵدا ئەم تەنانەت لە مانگی پێشووە عید میلادی بی ساڵیان بۆ کرد یادی بی ساڵی تەمەنی ئەو خواردنە بەڵەکە ئێستا زۆر پێکهاتەکانمان پێ بڵێ بۆ ئەوی کە خانمانیش بزانن پێکهاتەکان ئێمە پەتاتەمان هەیە پەتاتەکە ئەکەین بە finger قاشیەکەین بە finger و سووریەکەینەوە هەروەکو finger chips سەر پەتاتێکی finger chips اعتیادی ئەیشۆینەوە دایەنین دواتر قیمەمان هەیە قیمەکەش هەر کوتم سووریەکەی بەهاراتی هینە ڕۆنەکە گەرم کەی دکتۆرە گیان بەهاراتی بکەین بەهاراتی قیمەی بە تایبەتی بۆ ئەەکەین هەر بەهاراتی دکتۆرە قیمەی خۆمان کە بەکاری ئەهێنین بەڵێ بەهاراتی قیمەمان هەیە جگە لە بەهاراتی قیمە تەبعەن باشترە زەیتی زەیتون بەکار بێنین. گەر بیخەیتە سەر ئەم چاوەیان وابزانم خراپ نابێ بۆ ئەوەی کە بینەرانیش لەگەڵ کامێرەکە دەست ببینن چکە کامێرەکە ئەم چاوەیان زۆر بە باشی بمان بورە نەنا ئاساییە. دەست خۆش هەر ئەو بەهاراتی قیمەیە کە ئێمە بەکاریێنین ڕۆژانەوە نیە؟ بەڵێ بەڵێ. باشە دەست خۆش دکتۆرە گیان اینجا چیترمان هەیە با منیش هەستەکەم خواردنەکە زۆر خۆشە چکە ئەو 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 پێکاتانە کەم نیش زۆرم حەز لێتی پەتاتە و قیمە بەڵێ پەتاتەیە قیمەیە اینجا mayo ketchup مان هەیە باشە پەنیری مۆزەرێلامان هەیە ئەمە هەمووی بە تەبقە لەسەر یەک دائەنرێ دایانێیت بەڵێ باشە لەسەر یەک بە تەبقە دائەنرێ ئەخرێتە فڕنەوە دوای ئەوەی کە پەنیرەکەمان تێکردمە تەبقە تەبقە دایانین هەمووی باشە کە پەنیرەکەمان لەسەردان دە دەقەیەک لە فڕنێک هەتا پەنیرەکە ئەتوێتەوە تەبعەن هەریەک لەمانە خۆی خۆی لە خۆیا هینی هەیە ینی قیمەی غیزایی خۆیان هەیە باشە قیمەکە چی لەکەی سەرەتا قیمەکە سووریەکەینەوە سووریەکەیتەوە ئەی دکتۆرە ئەم پێکاتەیە چییە تێکەڵە کردووە ئەوە ئەو mayo ketchup ە چی و چییە بۆی بە بینەران مایۆنێز و کەچەپی ئاساییە بەڵاشە هەر خۆی mayo ketchup یش بە تەنیا وەکوهێن هەر هەیە بەڵاستە ئەی ئەمەیان چییە؟ ئەمە ئەو سۆسەیە کە حازرم کردوە بۆ زەڵاتەکە بۆ زەڵاتەشمان هەیە بەڵێ زەڵاتێکی سەوزەواتم هەیە ئەمە زەعتەرە کە جاترەی پێڵین بە کوردی جاترەیە ڕوبە هەنارە نیو لیمۆیە لەگەڵ یەک لیمۆ بەس تەنها توێکڵی لیمۆ کە هات هەوڵ بین توێکڵەکە بەڵێ توێکڵەکە نەگاتە سەر سپیەکە بۆی تاڵە بێ مەرارەیەکی تایە تاڵیەکی تایە نەگاتە سەر ئەو تاڵیە تەنها بەس بەشە کەی سەرەوەی لە ڕەنگ لە ڕەنگ نەئەیەین بەڵێ ئینجا داینم بۆی ئەو تامی زەعتەرە هەڵچنێت یانی تۆ پێشتر حازری بکەی پێش ئەوەی بیکەی بە زەڵاتەکەی ئەبێ پێشتر حازری کەی. دەست خۆش ئینجا قیمەکە بڵین پێکهاتەکانی کە تێی ئەکەی چیە دکتۆرە ئەو با بڵین ئەمە بەهاراتی بەهاراتی قیمەیە باشە باشە کەمێک سیرە خوێیە لەگەڵ هینە بیبەری ئاڵ ئاڵەت بیبەری ڕەشە بیبەری ڕەش ئەمە شەر بەهاراتی تێکەڵە زۆر باش تێکەڵەشی تیایە کەواتە سەرەتا قیمەکە سوورەکاتەوە دکتۆرە اینجا پەتاتەکەش بە هەمان شێوە نیە دکتۆرە گیان دواتر هەر یەکێ بە چین چین دایانەوە هەستەکەم بەخوا زۆر خۆش دەرەچێ ئەمە ئەم خواردنە هینە کە ینی تاقەیەکی زۆری تایە ینی کەلۆریەکی زۆری هەیە باشە بۆ گەنجان باشە کە تاقەیان هەیە باشە بەڵام گەڵ ئەوە کە تەحەمولێکی ئەوە تەکا کە زۆر برسی نەبی یانی زوو برسی نەبێتەوە یان کە نیوەڕۆ نان خوار ئیتر ئەتوانی ئێوارەش هیچ نەخۆی شتێکی کەمتر بخۆی سەریع بەدەستیشە خواردنی fast food ە خۆی fast food ە بۆ ئەو ژنانەی کە لە دەرەوەن زۆر بە ئاسانی بە دەستیانەوە یەت، ئەو شتانەشە کە لە هەموو ماڵێکا هەیە، یانی تۆ دوو تەماتە و ماوەتەوە چی لێکەی، دوو پەتاتە و ماوەتەوە چی لێکەی، باشە تۆزێ قیمە هەیە نابێ بە هیچ شتێک، یانی ناتوانی شتێکی گەورەی لێ بکەی، ئەتوانی بەم شێوەیە قاپێک لە کاپسەلۆنی پێ ئامادە بکەی بە خێراییش ئامادە بێ و سیعەیەکی یانی هینێکی حەراری زۆری هەیە، باشە ئەمە ئەبێت تۆ باڵانسێکی لێ وەرگری چی لەگەڵا بکەیت سەوزەواتی لەگەڵا بخۆی. زۆر گرنگە کە زەڵاتەی لەگەڵا هەبێ. زەڵاتەیەکی تایبەتیشە بەڵێ ئامادە بەڵێ تەم کردووە ئەمڕۆ. زەڵاتەیەکیشی خەیار و ئامادە وەبزانم ئەکەین. هینی شتێکی زەڵاتکەوە نییە گوێزەریشی خەیار تێکەی. و گێزەر و کاهوو و بیبەر و هەموو ئەوانە هەموو پێکەوە ئەوانە. تێکەڵ یارمەتی ئەکەین. منە نایە. یارمەتی تۆمان نایە دەست خۆش. دکتۆرە گیان گیان. پاش کەمێک تر من یەمەوە لات تەوەری ئەمڕۆشمان باس لە تۆڕی چاوەکەین. کۆمەڵێک ئا زۆر زانیاری باشە گێزەریشمان هێناوە گێزەریشمان بۆ هەیە چاو. وەنیە؟ زۆر بەس باشە زانین دکتۆر کۆمەڵێک بۆمان شەرح کا گێزەر چۆن باشە بۆ چاو زۆر چۆن باشە بێگومان ئامۆژگاریمان ئەکا پرسیاری لێ چۆن ئەکەین بیخۆین. بزانین کام جگە لە گێزەر بزانین کام ئا چی پێکهاتانەی تریش چ ئا خواردن چی خواردنێکی تریش بەکار باشە بۆ بێنین چاو بۆ ئەوەی وەنیە؟ بەڵێ بەڵێ زۆر باشە باشە گیان داوا لە زۆر بەڕێز دکتۆر حەسەن فەرموو. مستەفا خۆشناو کە بەڕێزیان پسپۆڕی وردی نەخۆشیەکانی چاون فەرموونە لای من دکتۆر گیان فەرمووتە لای من زۆر بەخێر بێی زۆر سپاس زۆر زۆر سپاس بۆ سپاس تۆ برا بەخێر بێی سەرچاوەکانم دکتۆر ماڵە باشی سەرچاو زۆر خۆشحاڵ زۆر سپاس بەخێر بێی. مەمنون. سڵاو لێبێ دکتۆر. ئێوارە ئێوەش باش ئێوارە ئێوارەی و هەموو باشتر بێ بینەران لەگەڵ باش بێ خواردنا بینە چۆنە وەڵا شوکر باشین باشی بەخوا بەسیار بێ. ئەمڕۆ دکتۆرە خواردنێکی زۆر تایبەتمان بۆ ئامادەکە بەڵێ بێگومان دواتر پێکەوە تام یەکیم بزانین خواردنەکەی دکتۆرەش چۆنە بەڵێ. دکتۆر سەرەتا با دەست پێ بکەم بزانم خۆی بەچی ئەوترێت تۆڕی چاو و لە کوێ پێکهاتی چاوی ئێمەیە بۆی کە زانیارێکی بە بڵین گشتی لەسەر ئەو وشەیە وەرگین. بەڵێ ئەم کاتەتان باش زۆر بەخێر بێی هیوادارم سەرچاو. هەموو لایەکتان هەر لە شاخ و سەلامەت بن. سوپاس بۆ تۆ. ئەگەر پێناسەیەکی کورتی تۆڕی چاو بکەین، تۆڕی چاو پەردەیەکی زۆر تەنکە، پێکهاتووە لە نۆ چین کە ئەکەوێتە بەشی پشتەوەی چاومانەوە و حەساسترین ئەندامە لە ئەندامەکانی لەشی مرۆڤ و ئەندامی سەرەکی دروستبوونی بینینە، گواستنەوەیە بینین بۆ بەشی پشتەوەی مێشک کە ئەبێتە هۆی دروستبوونی وێنەکان و دروستبوونی ئەم سوڕەی کە ئێمە ئەیبینین. زۆر کات ئەمانەی کە کێشە لە تۆڕی چاویان دروست ئەبێت ئەبێتە هۆی دروستبوونی کێشە لە بینینی ئەو تاکەیە. بۆیە حەساسترین ئەندام لە ئەندامەکانی چاوی مرۆڤە تۆڕی چاوە. باشە دکتۆر چ گرفتێک توشی تۆڕی چاوی ئێمە ئەبێت واتە هۆکارەکان با بڵێین هەمیشە دەرەکین یاخود هەندێک هۆکاری تریش هەیە کە پەیوەستە بە ئەندامەکانی لەشی ئێمەوە و لە تۆڕی چاوی ئێمە نیشانەکانی دەرەکەوێ؟ بەگشتی ئەگەر ئێمە باسی کێشەکانی تۆڕی چاو بکەین کۆمەڵێک کێشەی زۆرمان هەیە بەڵام باوترینیان نەخۆشانی شەکرەن بەداخەوە کە لە وڵاتی ئێمەیا نەخۆشی شەکرە بە شێوەیەکی زۆر و بە شێوەیەکی بەربڵاو هەیە و بەداخەوە کۆنتڕۆڵکردنی نەخۆشی شەکرە لە وڵاتی ئێمەیا تۆزێ ئەستەمە بەهۆی ئەم ستایلی خۆراکانەی کە بەکاری هێنین و ئەیخۆین و بەهۆی ستایلی ژیانمان و بەهۆی بیرکردنەوە و قەلەقی و مەشاکیلانەی کە لە وڵاتەکەمانا هەیە کە ئەمانەش کاریگەرییەکی زۆری هەیە لەسەر دەروونی نەخۆشەکان ئەمانە کۆمەڵێ هۆکارن وا ئەکا کە ئەم نەخۆشە نەتوانێ شەکرەکەی کۆنتڕۆڵ کا. بەداخەوە لەگەڵ کۆنتڕۆڵ نەبوونی شەکرەیە زۆر جار ئەم نەخۆشە تووشی ماکەکانی شەکرە ئەبێت لەسەر تۆڕی چاوی کە کۆمەڵێ ماک دروست ئەبێت لەم کەسەیا کە ئەبێتە هۆی دروست بوونی کێشە لە بینینی ئەو کەسەیا بۆیە زۆر جار ئێمە ئەبینین کۆمەڵێک نەخۆشمان هەیە کە شەکرەیان هەیە زۆر گرینگی نادەن بە شێوازی ژیانیان زۆر گرینگی نادەن بە پارێزەکان کە لەلایەن پزیشکانی هەناویەوە ڕێنمونیان ئەکرێ و زۆر جار گرینگی نادەن بەم عیلاجانەی کە بەکاری ئەهێنن کە لە کاتی خۆی و لە شێوازی خۆی و شێوازی تایبەتی خۆی هەیە و زۆر جار بوونی گیروگرفت و قەلەقی و کۆمەڵێک هۆکاری تر ئەمە وا ئەکا کە ئەم نەخۆشە شەکرەکەی کۆنتڕۆڵ نەبێ لەگەڵ کۆنتڕۆڵ نەبوونی شەکرەکەیا لە دوای فەترەیەک ئەم نەخۆشە تووشی گیروگرفتی تۆڕی چاو ئەبێ تووشی نەزیف بوون، تووشی ئاوسان، تووشی دڕان، تووشی کۆمەڵێک نەخۆشی ئەبێ لەسەر تۆڕی چاوی کە دواتر چارەسەرکردنیان زەحمەتە کەواتە و. ئەکرێ بڵێین هەر کەسێک بەڵێ. نەخۆشی شەکرەی هەیە بترسێت لەوەی کە تۆڕی چاوی گرفتی هەیە یاخود ئەمەش مەترسی بەو شێوەیە نییە بەڵێ. بۆی کە بینەرەکانیشمان نەترسن؟ بەداخەوە یانی من قسەیەکە زۆر جار لە لە چاوپێکەوتنەکان ئەیکەم شەکرە زۆر لە نەخۆشی شێرپەنجە پیسترە. ڕاستە بۆ؟ چونکە هەر داخۆ. شوێنێک لە ئەندامەکانی جەستەمان، خوێنبەر، خوێنهێنەر، ملوولەی بچووکی تیابێ، شەکرە لەم شوێنە بوونی هەیە. زۆر جار ئەبینین کە نەخۆشێک شەکرەی هەیە، گەر ئیهمالی کردبێ لە شەکرەکەیا، ئەبینین چاوەکانی کوێرەبێ، ئەبینین گورچیلەکانی ئەوەستێ، ئەبینین تووشی قەستەڕە و باڵۆن و سەکتەی دڵ ئەبێ، ئەبینین تووشی مەشاکیلی مێشکی ئەبێ، ئەبینین تووشی فەقەڕات و بڕینەوەی قاچەکانی ئەبێ، بۆیە بەڕاستی ئەوەی کە ئێمە ئەیبینین کارەساتە لەم نەخۆشانەی کە شەکرەیان هەیە، زۆربەی زۆری ئەم نەخۆشانەی کە شەکرەکانیان کۆنتڕۆڵ نییە بەداخەوە کۆتاییەکەی بە لەدەستدانی بینایی ئەبینینەوە، کۆتاییەت ڕاستە. کۆتاییەت و ئەبینینەوە. چونکە شەکرە نەخۆشییەکە هێواش هێواش بینایی چاوەکانمان خراپەکا، هێواش هێواش بینایی چاوەکانمان لاوازەکا، بۆیە زۆر جار ئەبینین نەخۆشێک یەت دە ساڵە شەکرەی هەیە سەرەتای شەکرەکەی دائیمەن 400 500 یا زیاترە تۆ ئەمە وا ئەکا لە ماوەیەکی کەما کاریگەری بخاتە سەر چاوی ئەم کەسە بۆیە ئەبینی دوای ماوەیەک کە کاریگەریەکان دروست ئەبێ ئەم نەخۆشە شەکرەکەی کۆنتڕۆڵ بێ یا کۆنتڕۆڵ نەبێ ئەم کاریگەریە دروست بووە بۆیە وا پێویستە کە هەر لە سەرەتای دەستنیشانکردنی نەخۆشی شەکرە ئەم نەخۆشە گرینگییەکی زۆر با بە سەردانی شەکرەکەی پزیشکی چاویش سەردانی بکات. پزیشکی هەناوی بکا سەردانی پزیشکی چاو بکا و ما چەند مانگ جارێک ساڵانە شەش مانگ جارێک بە پێی جۆری کاریگەرییەکانی ئەم شەکرە کە لە چاوی ئەم نەخۆشەی داوە سەردانی پزیشک بکا. کەواتە بە پێی وتەکانی دکتۆر حەسەن ئەو کەسانەی کە با بڵێین نەخۆشی شەکرەیان هەیە و درێژخایەنە تکاتان لێکەین سەردانی پزیشکی چاویش بکەن بۆ ئەوەی کە لە ئایندەیا چاوەکانتان سەلامەت بێ و چاوەکانتان لە دەست نەیەت. بە تەئکید. دکتۆر جگە لە نەخۆشی شەکرە هۆکاری تر چیە بۆ ئەوەی کە تۆڕی چاوی ئێمە توشی بەڵێ گرفت بەڵێ ببێت؟ هۆکارێکی تر لە هۆکارەکان بەرکەوتنی زەبری دەرەکیە کە ئەمەش هۆکارێکی سەرەکی دائەندرێ بە تایبەتی لە وڵاتانەی کە جەنگی تیایە لە وڵاتانەی کە ئاستی ڕۆشنبیری کەمترە بەریەککەوتن و بەرکەوتنی زەبری دەرەکی زۆرە، ئەمەش بە هۆکارێکی تر دادەنرێت بۆ دروستبوونی گیروگرفت لە تۆڕی چاوی نەخۆشەکە و بوونی بەرزە پەستانی خوێن، ئەم نەخۆشانەی کە زەختی لەشیان هەیە زۆر جار ئەبینین نەخۆشەکە ئیهمالی ئەکا عیلاج وەرناگرێ یا ڕێنمایەکانی پزیشکی هەناوی بە شێوەیەکی ڕێکوپێک جێبەجێ ناکا، ئەمەش زۆر جار ئەبینین زەخت لە چاوی لە شەبەکەی چاوی نەخۆشەکە ئەدا، ئەبێتە هۆی دڕانی تۆڕی چاوی، ئەبێتە هۆی وشک بوونی دەماری بینینی، ئەبێتە هۆی کۆمەڵێک گرفت لە چاوی ئەم کەسەیا. و هەنێ نەخۆشی تر بوونی نەخۆشی گورچیلە، ئەمانەی کە گورچیلەیان تەواو نییە زۆر جار کێشەی تۆڕی چاویان بۆ دروست ئەبێ و ئەمە زیاتر لەمانەی کە تەمەنیان هەیە لە سەرووی 40 ساڵ و بۆ سەرەوەیە. زۆر جار هەنێ نەخۆشیمان هەیە کە زگماکییە، لەوانەیە لە عائیلەکەیا بێ بۆ نمونە هەر مناڵەکە لە دایکە بێ کێشە و گیری گرفتی تۆڕی چاوی هەیە زۆر جار بوونی مناڵی ناباکام ئەم مناڵانەی کە ئەچنە شوشەوە ڕێژەیەکی زۆر ئۆکسجین وەرەگرن بەشێکی تۆڕی چاویان بۆ دروست نابێت ئەمەش هۆکارێکی ترە و زۆر جار لەوانەیە کۆمەڵێ نەخۆشی تر بێ وەکو چەوریەکان و کۆمەڵێ نەخۆشی تر کە لە جەستەی ئەم نەخۆشەیە ئەمانە کۆمەڵێک هۆکارن بە گشتی کە ئەبێتە هۆی دروستبوونی گیروگرفت لە تۆڕی چاوی کەسەکە بەڵام ئەوەی کە ئێمە بە ڕێژەیەکی زۆر ڕۆژانە ئەیبینین نەخۆشی شەکرەیە کە ئێمە پێی وترێ بەڕاستی کوشندەترین نەخۆشی کە تووشی چاوەکانمان ئەبێ بۆ کۆمەڵێک هۆکار هەیە وەکو وتمان ئیهمالکردنی نەخۆشەکە شێواز و ژیانی نەخۆشەکە و ئیهمالکردنی چاوەکانی نەخۆشەکە کە ئیهمالی ئەکا لەوانەیە درەنگ فریای بکەوێ درەنگ پێی بزانێ یان بەلایەوە شتێکی ئاسایی بێ جار جار باشە چاوی تڵخ ئەبێ. ئەمەوێ پرسیاری ئەوە بکەم چ نیشانەیەک لە ئێمەیا دەرەکەوێت بەڵێ. ڕاستەوخۆ بزانین کە ئەمە لۆ چەند نهێنیش بێ بەڵام با بەڵێ. بە بینەرەکانمانی بڵێین بەڵێ. ئەو نهێنیە چ نیشانەیەک لە ئێمەیا دەرئەکەوێ یەکسەر ڕاستەوخۆ پێمان ئەڵێ کە ئەمە تۆڕی چاومان گرفتی هەیە؟ تۆ ئەگەر نەخۆشێکیت شەکرەت هەیە پێش ئەوەی نیشانەکان دەرکەوێ ئەبێ پێش دەرکەوتنی نیشانە و دەرکەوتنی ماکەکانی شەکرە ئەبێ زوو زوو سەردانی پزیشکی چاو بکەیت بۆ چونکە پێش ئەوەی نیشانەکان دەرکەوێ ئەبێ فریای خۆت بکەویت تۆ ئەگەر هاتوو ماکەکان و نیشانەکانی شەکرە لەسەر تۆڕی چاوت دەرکەون ئەو کاتە چارەسەرەکەی زەحمەتترە یەکێک لە نیشانەکان کە دروست ئەبێ تەڵخ بوونی ئاستی بینینمانە واتە ئەم کەسە هەست دەکات تەڵخی لە چاویا دروست دەبێ. زۆر جار هەنێ نەخۆشمان هەیە کە شەکرەیان هەیە ئەڵێ پەڵەی بچووک ئەبینم، باڵی پەپوولە و مێشوولە ئەبینم، تاڵی موو ئەبینم، نوکتەی ڕەش ئەبینم لە پانتایی بینینما. ئەمەش نیشانەیەکی ترە. زۆر جار ئەڵێ وەکوو نوکتەی ڕەش وەکوو باران نوکتەی ڕەش یەتە خوارەوە لە بەردەم بینینما. زۆر جار ئەبینین کەسەکە لەوانەیە بە کۆمەڵێ نیشانەی تر کە نەخۆشی شەکرە بۆتە هۆی دروستبوونی ئاوی سپی، کە بۆتە هۆی دروستبوونی ئاوی ڕەش، کە بۆتە هۆی دروستبوونی تۆڕەی چاوی بە نیشانەی کۆمەڵێ نەخۆشی تر دەرەکەوێ. بۆیە نیشانەکان فرە نیشانەیە، تۆ ناتوانی لە نیشانەیەکا کۆی بکەیتەوە، بەڵام وا باشترە ئەم نەخۆشە پێش ئەوەی نیشانەکان دەرکەوێ، هەر کەسێک کە نەخۆشی شەکرەی هەیە ئەگەر هیچ نیشانەیەک و هیچ کێشەیەک لە چاویا نەبێ، ساڵانە جارێک سەردانی پزیشکی چاو بکە. و فەحسی تۆڕی چاوی بۆ بکرێ بزانە ئایا شەکرە لە چاوی ئەم نەخۆشەی داوە یاخود نا. زۆر باشە دکتۆر ئەتوانی ئاوەکەشە بخۆیتەوە گەر هین ئاساییە بەڵام ئەمێ پرسیاری ئەوە بکەم لەو کاتانەیە کە نەخۆشێک سەردانی بەڕێزتانەکات ئایا ئەم گرفتانە لە چ حاڵەتێکە بە دەرمان بە قەترە بە عیلاج چارەسەرەکرێن واتە بە دەرمانی بڵین ئەوانی کێوە خۆتان ئەین بە نەخۆشەکان چارەسەرەکرێ و لە چ حاڵەتێکە دەرمانی تر چارەسەری ناکات و پێویستە ئێوە نەشتەرگەری بۆ ئەم کەسە بە ئەنجام بەڵێ ئێمە وەکو پزیشکانی تۆڕی چاو نەخۆشانی شەکرە کە کێشەی تۆڕی چاو بوون ئەیان کەین بە چەند قۆناغێکەوە قۆناغی وەسەت سەتاییمان هەیە کە ئەمە تەنیا ملولەکانی خوێنی تۆڕی چاوی ئەم کەسە وردە نەزیف دروست ئەبێ لەسەر تۆڕی چاوی هەنێ جار ئەبێتە هۆی ئاوسانی سەنتەری بینینی و قۆناغی دووەممان هەیە کە قۆناغەکە لە نێوان قۆناغی سەرەتایی و لە نێوان قۆناغی کۆتاییایە ئەمەش کۆمەڵێ مەشاکیلی بۆ دروست ئەبێ قۆناغی پێشکەوتوومان هەیە کە نەخۆشەکە ڕاستەوخۆ ئەبێ پەنا بباتە بەر بەکارهێنانی لەیزەر یا بەکارهێنانی دەرزی وە لە هەنێ حاڵەتا تووشی نەشتەرگەری تۆڕی چاویش ئەبێ بۆیە قۆناغەکان بەپێی عیلاج چارەسەریەکان بەپێی قۆناغەکان ئەگۆڕێ ئەگەر بێت و نەخۆشەکە لە قۆناغی یەکەما بێ ئەمە زیاتر بە ڕاوێژ و هەماهەنگی لەگەڵ دکتۆری هەناوی و بە بەکارهێنانی قەترات و دەرمان عیلاج ئەتوانی لەگەڵ دکتۆری هەناویە بە کۆنترۆڵکردنی شەکرەکەی و بە متابەعەکردنی لە قۆناغی سەرەتایی ئەم نەخۆشە ماکەکانی بە شێوەیەکی ئەوتۆ تەشەنە ناسێنێت ئەتوانی چارەسەر وەربگرێ بەڵام لە قۆناغی دووەمە زۆر جار ئەم کەسە تووشی ئاوسانی تۆڕی چاویە بێ لەسەر سەنتەری بینین کە بەداخەوە ئێمە لە ڕێژەیەکی زۆری نەخۆشانی شەکرە ئەبینین ڕۆژانە لە کلینیکەکان لە نەخۆشخانەکان ڕێژەیەکی زۆری دەرزی ئەکرێ بۆ چاوانی بۆ نەخۆشانی شەکرە کە تووشی گیروگرفتی ئاوسانی سەنتەری بینینیان بوون بەهۆی نەخۆشی شەکرەوە و زۆر جار لە قۆناغی دووەما لەوانەیە ببێتە هۆی دروستبوونی ملولەی زیادە لەسەر سەنتەری بینینی لەسەر بیلبیلەی چاوی و زۆر جار لەوانەیە نەخۆشەکە پەردە لەسەر سەنتەری بینینی دروست بێ ئەمە لەم قۆناغەیە زیاتر پەنا ئەبەینە بەر بەکارهێنانی دەرزی و بەکارهێنانی لەیزەر لە قۆناغی کۆتاییە ئەمە قۆناغێکە گەیشتۆتە ئەم ئاستەی کە نەخۆشەکە بە ڕێژەیەکی زۆر ئاستی بینینی لە دەست داوە بۆیە لەم قۆناغەیە تۆ ئەگەر هاتوو نەخۆشەکە تەلەیوف پەردە لەسەر سەنتەری بینینی هەبێ یاخود شەبەکەی چاوی دڕابێ یاخود شەبەکەی چاوی نەزیف بووبێ لەم حاڵەتەیە ئەم نەخۆشە لەوانەیە کۆمەڵێک ڕێگا چارەی تر کە لە پێشووتر بەکارهاتووە سوودی نەبینیوە ڕێگای تر ئەگرینە بەر کە ئەمەش ڕێگای نەشتەرگەرییە بەڕاستی نەشتەرگەری تۆڕی چاو نەشتەرگەرییەکی ئاڵۆزە و نەشتەرگەرییەکە. ئەڵێن نەخۆش بڵێن نەشتەرگەری تۆڕی چاو ئەکەن بۆ دکتۆر یەکسەر ترسێکی زۆر ئەوە من پرسیارێکم بۆ ترسێکی زۆر لە نەخۆشەکە ئەنیشێت؟ بەڵێ چونکە نەشتەرگەری تۆڕی چاو قورسترین و ئاڵۆزترین نەشتەرگەرییە لە چاو ئەنجام ئەدرێ و بەداخەوە ڕێژەی سەرکەوتنی نەشتەرگەرییەکەش بەشی هەرە زۆری بەندە لەسەر خودی نەخۆشەکە تۆ هەرچەنە ئێمە زۆرێک لە نەخۆشەکان یەت بۆ لات ئێستا ئەمڕۆ نەخۆشێ هاتووە بۆلام شەبەکەی چاوی دڕاوە نەخۆشەکە شەکرەکەی کۆنتڕۆڵ نییە بینینی هیچ شتێ نابینێ تەنها هەست ئەکا بە بوونی لە ڕووناکی تۆ ئەم نەخۆشە نەشتەرگەری بۆ ئەکەیت بەڵام لە هەمان کاتا هۆکارەکەی کە شەکرەیە کۆنتڕۆڵ نییە تۆ ئەبێ بینێریتەوە شەکرەکەی کۆنتڕۆڵ کە دوای ئەوە ئەبینیت کۆنتڕۆڵی ئەکا نەشتەرگەریەکەی بۆ ئەکەی هیچ گیروگرفتێکی نییە بەڵام لە دوای نەشتەرگەریەکە ئەبینی هەمان هۆکار کە شەکرەکەیە کۆنتڕۆڵ نییە هەمان حاڵەتیشی بۆیە بۆ دروست ئەم کاتەوە هەمان حاڵەت لەوانەیە دروست دەکاتەوە ڕاستە. بۆیە ئەم نەخۆشییە بەردەوامە بۆیە ئێمە زۆرێک لە نەخۆشەکان وا ئەزانێ کە نەشتەرگەری تۆڕی چاو ئەکا بینینی ئەبێ بە شەش لەسەر شەش بەداخەوە هیچ نەشتەرگەرییەکی تۆڕی چاو نییە ببێ بە شەش لەسەر شەش بۆ تۆ نەشتەرگەری ئاوی سپییەکەی نەشتەرگەری لابردنی چاویلکە ئەکەی بە لەیزەر و لەیزک ئەمە ڕاستە. نەخۆشەکە کێشەی تۆڕی چاوی نییە ئەمە کە تۆ نەشتەرگەریەکە ئەنجام ئەدەی ڕاستەخۆ نەخۆشەکە هیچ گیروگرفتێکی نامێنێ تۆ وەکو وایە سەیارەیەکت هەبێ کە تایەکەی ئەگۆڕیت سەیارەکە مشکیلەی نامێنێ یا پیس بووە غەسلی ئەکەی بەڵام ئەگەر سەیارەکە مەکینەکەی تێک بچێ تۆ ئەیبەی بۆ سناعە چاکیەکەیتەوە بەڵام ئایا ئەم مەکینەیە ئەبێتەوە بە هەمان مەکینەی جاران ڕاستە نەخێر نا بۆیە ئێمە دەست خۆش. زۆر جار تووشی ئەم گیروگرفتە ئەبین نەخۆشێک کە نەشتەرگەری تۆڕی چاوەکە. ئەم نەشتەرگەرییە کولفەیەکی زۆری ئەوێ بە بەراورد بە نەشتەرگەرییەکانی تر. نەخۆشەکە مقابل بەوەی کە تۆ پارەیەکی زۆری داوە بینینێکی باشی ئەوێ. بەڵام ئەم بینینە پێش نەشتەرگەری پێشی ئەو ترێ. ئەم بینینە ناتوانی تۆ چاوەڕێ کەی. بۆ؟ چونکە تۆڕی چاو کۆمەڵێ خانە و ملولە و خوێنبەر و خوێنهێنەری تیایە، ئەمانە بەندە لەسەر چی؟ لەسەر خودی نەخۆشەکە. تۆ هەرچەنە نەشتەرگەرییەکی باشی بۆ بکەیت، ئەگەر ئەم کەسە شەکرەکەی کۆنتڕۆڵ نەبێ، زەختەکەی کۆنتڕۆڵ نەبێ و ڕێنمایەکان باش جێبەجێ نەکا، هەمان گرفتی ئەم تووش ئەبێتەوە. میکانیزمە هەر ڕاستە. بەردەوامە، زۆر ئەم باشە. گیروگرفتە هەر دروست ئەبێتەوە. بێگومان دکتۆر پرسیاری ترمان زۆرە، دکتۆر بەڵێ. ئەبتیسامیش باسی لەوە کرد بزانین خواردن چ تاکی. پەیوەندییەکی ڕاستەوخۆی بە چاوەکانی ئێمە و بەتایبەتیش گوێزەر کە زۆر بەتاکی. ئاماژەی پێوە کرا، بەڵام لە ئێستا لەگەڵ بینەرانمانە وچانێک وەرەگرین و دواتر بەردەوامین تاکی. لەگەڵتانا. فەرموون. بەن. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لێبێت لە سەوی سەوزەوە بەردەوامین لەگەڵتانە لەگەڵ دکتۆر هاتوین بۆ لای دکتۆر ئیبتیسام بزانین خواردنەکانی گەیشتووە بەکوێ ماندوو نەبن دووبارە سڵاوتان زۆر لێبێ سپاس. بەخێر زۆر بێی. سپاس. دکتۆرە خواردنەکان بەخوا من ئاوا خواردنی ئاوا سەریعم زۆر حەز لێ ئینجا بەشی بەس هاوکارانم خۆی خۆی لە نایەڵمەوە واقیعا فاست فود زیانیشی هەیە. زیانیشی هەیە بەڵێ باشە دکتۆر چکە بۆ پارەیەکی قەڵەوی و پڕ چەوریە بەتاکی. وەک وتم یعنی سعایەکی حەراری زۆری تایە تاکی. چونکەوە پرۆتینی نەباتی و حەیوانیشی تایە و چەوریش زۆر چەوریشی بەکاریێت لە زۆرە فاست ڕاستە فودا ئا، ئەمەش هەیە. بەڵام پەنیری تایە کە پەنیریش دیسانەوە هەر نسبەی بەس چەوری بەرزە دکتۆرە ئەمە و بەتاکی. خواردنانەیە کە ئێمە بە بەردەوامی نایخۆین بۆ نمونە ئا، تۆ وەسفەیەک لە و کاتی کۆمەڵێ پێویستە پێکهاتی جیاوازە ئێمە هەوڵێین لەم بەرنامەیە یا توانی کۆمەڵێک لە خواردنی ڕۆژێکا یەک جیاواز وەجبە بێ ئەوە خۆی بەتاکی. کافیە یعنی ڕاستە وەجبەی تۆ لە تری لەگەڵ کاتی نەخۆی ئیشا لە کاتی زەروریە تۆ هەموو ڕۆژێ ئەمە لەوانەیە نییە هەر فریا بکەوی هەفتەی فریا جارێک بۆ بەتاکی. دوو جاریش بتوانی بەتاکی. دروستی کەی ڕاستە بەڵام خواردنێکی حازر بەدەست و خێرا و پێکهاتەکانیشی زۆر بەتاکی. باشن کۆمەڵێ بەتاکی. پێکهاتەی جیاوازی تیا ئینجا دکتۆر ئیبتیسام نەڵێ. پرسیارێکی هەبوو بەڵێ. هەمیشە ئەڵێن گوێزەر بخۆن بۆ چاو بۆ باشە. چاو باشە. ئەمە بەڵام هەر لە وەنیە؟ هەر لە کۆنەوە هەر لە کۆنەوە ئێ، نیە؟ ئەوە ئەوترێ هەیە. گێزەر بۆ چاو باشە نازانم چی بۆ دڵ باشە ئەمانە کۆمەڵێ شتن تۆ هەر سەوزە و میوەیەک بۆ چاو باشە بۆ کۆمەڵێ ڤیتامین کۆمەڵێ کانزا کۆمەڵێ مادەی تایە ئەم مادانە وەکو خۆراک وایە ڕاستە. بۆ چاو بۆ تۆڕی چاو بۆ دەماری بینین ئەمەش لەوە هاتووە شکڵی گێزەر لەسەر شکڵی چاوەیەکە دووەم گێزەر مادەی ڤیتامین A تایە فیتامین A سوودی زۆرە بۆ چاو بەڵام ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی ئەوەی کە بەکارهاتوو هەمووی بەسوودە بۆ چاو شتێ نییە سەوزەیەک میوەیەک نییە کە خراپ بێ بۆ چاو مەگەر تۆ کەسێ شەکرەی هەبێ کە ئەم میوەیە بەکاریێت یا ئەم سەوزەیە بەکاریێت کە شیرنی زۆری تیابێ. سە ئەو سەڵاتەیە هەستەکەم تەواوی پێکهاتەکانی بۆ ئەو کەسانە ئەبێت کە نەخۆشی شەکرەشیان هەیە وەنیە؟ چونکە کاهوە، تەماتەیە، گوێزەرە، خەیارە، لیمۆیە وەنیە، بیبەرە هەمووی باشن. نا هەر سەوزە و میوەیەک بۆ چاو بۆ چاو باشە. دکتۆر باست لە جۆرە دەرزییەک کرد کە بەکارێنرێت بۆ چارەسەرکردنی تۆڕی چاو و کەسانێکی زۆریش هەن کە لەم جۆرە دەرزیە ئەترسن و زۆر جار ئەڵێ ئەڵێ و ئەو نەخۆشانەی کە پێش ئەوەی بیانبەینە ناو نەشتەرگەریەوە هەندێک جار ئەوەنە ئەترسن یان شەکریان بەرز دەبێت یان زەختیان ئەبێ نەشتەرگەریەکە دووبارە هەڵ بڵین دوا بخرێت بۆ چەند ڕۆژێکی تر ئێوە لێرەوە چی بۆ کەسان کە ئەو جۆرە دەرزیانە بەکارێن بۆ بەداخەوە تۆڕی چاو؟ ترسێکی زۆر لە نەشتەرگەری تۆڕی چاو دروست بووە بۆ چونکە ئەم ئیختیساسە وردە پێشووتر لە وڵاتی خۆمان نەبووە. چەند ساڵێکە بێ خۆشبەختانە کۆمەڵێک پسپۆڕی ورد لە بواری نەشتەرگەری تۆڕی چاو هەیە لە شارەکانی هەرێم. بۆیە پێشووتر زۆربەی نەخۆشەکانمان ئەڕۆشتن بۆ وڵاتی ئێران، تورکیا، بەغا، ئەم شوێنانە، بۆیە لەو شوێنانە کە نەشتەرگەرییەکەیان بۆ ئەکرا ئەم نەخۆشە متابعەیەکی وردی نەئەکرا. ئەم نەخۆشە نەیەتوانی ئەوەنە سەردانی بەغا و تاران و تورکیا ئەم شوێنانە بکا. خۆشبەختانە ئێستا کۆمەڵێک پزیشکی نەشتەرگەری وردی تۆڕی چاو بوونی هەیە لە سلێمانی، لە هەولێر، لە زۆربەی شارەکان، بۆیە ئەم نەشتەرگەریانە جێی ترس نین، بەس ئێمە ئەوەمان لە هاونیشتیمانیان ئەوێت کە شەکرەکانیان کۆنتڕۆڵ بێ، کە زەخت بەرزە پەستانی لەشیان کۆنتڕۆڵ بێ، ئەمانە هۆکاری سەرەکین و نەشترسن بۆ چونکە ئەوەی لەسەر پزیشکەکەی ئەنجامیەدا ئەوەی لەسەر تۆی هاوڵاتیشە شەکرە و زەختەکەت کۆنتڕۆڵ بێ. بۆیە هیچ ترسێک لە نەشتەرگەری تۆڕی چاو پێویست ناکا و زەرور نییە، بۆیە داوامان لە هاوڵاتیان ئەوەیە هیچ نەترسن و بابەتێکی تریش هەیە لێرە لێرەوە ئەمەوێ باسی کەم دەرزی تۆڕی چاوە بەداخەوە ئەم ساڵانەی پێشوو لە هەولێر کۆمەڵێ نەخۆش چاویان کوێر بوو کە بە هۆی لێدانی دەرزیەوە لە تۆڕی چاو کە ئەمە هەنێک هۆکاری. تەکنیکی بوو کە وای کردبوو تووشی ئیلتیهابات بن و بیناییان لەدەست بەن، بەڵام ئەم دەرزیە لە واقیعا بۆ چارەسەر بەکاریێ. تۆ شەبەکەی چاوت ئاوساوە، شەبەکەی چاوت نەزیو بووە، یانی شەبەکەی چاوت ملوولەکانی تەقیوە، تۆ هیچ چارەیەکی ترت نییە جگە لە دەرزی. ئەم دەرزیە وەکو چارەسەر بەکاریێ. بەڵام ئەگەر بێت و نەخۆشەکە بە شێوەیەکی ڕێکوپێک چاوی پاکوخاوێن نەپارێزێ، ڕێنمایەکانی پزیشک جێبەجێ نەکا و لە کاتی لێدانی دەرزیەکەیا سەداسەد ڕێنمونیەکان جێبەجێ بکە هیچ کێشەیەک بۆ چاوی دروست نابێ بۆ نمونە ئەمڕۆ نەخۆشێ هاتووە بۆ لام ئەڵێ دکتۆر پێنج دکتۆری ترم کردووە نەوێراوم ئەم دەرزیە بکەم دوای ئەوەی لەگەڵی دانیشتم لایەنی دەرونی نەخۆشەکەمان خوێندەوە دوسێ قسەی بۆ ئەکەی هادی ئەکەیتەوە پێی ئەڵێ ئەم دەرزیە ئاوایە بەم شێوەیە ئەم دەرزیە سوودی هەیە تۆ ئاستی بینینت باشترەکە تۆ ئەم ملولانە تەقیوە ئەم شەبەکەی چاوت نەزیو بۆ بەم دەرزیە باشە بێ نەک ئەوەیە خراپتر بێ چێ خراپە بێ تۆ لەگەڵیشیا دەرزی بۆکەی بەڵام شەکرەکەی 400 و 500 شەکرەکەی فولە تۆ ئەگەر شەکرەکەت کۆنترۆڵ نەکەی ئەکید ئیسیفادە لە چارەسەریەکە وەرناگری. دەست خۆش دکتۆرە هیچ پرسیارێک نییە؟ سپاس وەڵا دەست خۆش بێ زۆر ڕوون باشە کردەوە سپاس. ئینجا بزانم لەگەڵ چوونی خێزانیە بۆ سەیران و بڵین گەڕان و ئەو شتانە چ خواردنێ لەسەر دکتۆرە ئیبتیسام وەڵا چۆڵن عادەتەن زۆر دەست ڕەنگینە بەخوا من جوان بیستوە زۆر سپاس وەڵا عادەتەن پەردەپڵاو و بریانە کە عایدی منە یانی بۆ ئەو خواردنە نازانم دایمەن شتێکی حەزیان جیاوازی لێیە هەیە بە ئێمەش بزانی وەڵا ئیتر یا- یاپراخ بە جەماعیەیکەن مەسەلەن یەکێکی تر بەس دایمەن بەم نەڵێن بریانێکە عایدی تۆیە اختصاصی اختصاصی بریانی. بریانی بریانی و بریانی. ئا یانی یا زۆر جا بە پەردەپڵاوەیکەم حەزیان باشە. لێ پەردەپڵاو هیچ شتێک هەیە جیاواز بێ لە پەردەپڵاوی کە ئێمە ڕۆژانەی خۆین شتێکی جیاوازی هەیە یان وەڵا هەر مەگەر ئەزانی چی ئەکەم من خەڵتەی داو دەرمانەکەم خۆم دروستیەکەم داو دەرمانی خۆت بریانی دروستی بەکار ئەکەی ناهێنم یانی باشە خۆم هەنێ دەرمان مەسەلەن زیرەی زیاتر تێکەم یانی نسبەکانم خۆم و دەرمانەکان خۆم ئەیکەم تێکەڵ یەکەم بەهاراتەکە خۆم جیاوازەکەی زۆر نا جارێ دکتۆرە بینی کە مادەکان ئەڵێن خواردنەکە کە بۆنیەکە یان ئەی خۆی ئەڵێن ئەوەی فڵانە کەسە وەنیە بە تاکیدە وەنی زۆر جار هەی ناسرێتەوە. ناسیتەوە خۆی هەر دکتۆرە شوێنەوە گەر ئیبتیسامیش هەستەکەم بەو دیقەتی شێوەیە بەیت هەر شوێنە و ئەڵێ تا یانی عەفوەن تایبەتمەندی دکتۆر خۆی هەیە تایبەتمەندی خۆی هەیە ڕاستە کە و ئەڵێی هەر کەسێکیش یاپراخ دکتۆر کۆی یا ئەڵێی کفتە سابوون کەران ڕاستە کۆمەڵێ ڕاستە شوێن هەیە ڕاستە ها ڕاستە یعنی بەو بەو شتە ناسراوە ناسراوە بەڵێ خواردن کولتوورە ئەمە ثەقافەیە یانی دکتۆرەش ناسراوە بە بە بریانی دەست ڕەنگینی و بە زۆر بە سپاس تاکیدە تاقیکردنەوەی شتی بە جیاواز ئینجا تاکید زۆریشی حەز لە لەشی هینا ساغ بێ. ڕازاندنەوە ئەوەیە زەڵاتەکەشمان دکتۆرە چی و چی بوو؟ زەڵاتەکەمان کاهووە، تەماتەیە، خەیارە، گێزەرە، بیبەرە، لیمۆیە لەگەڵ ئەم سۆسەی کە بۆم کردووە ئەم سۆسە تەبعەن خۆت ئازادی ئەتوانی پەنیری تێکەی پیازی تێکەی یانی خۆت شتی تەکنیک جیاوازتر تەکنیکی ئەتوانی جیاوازتری ڕاستە تێکەی بەڵێ ئەم سۆسە نیو لیمۆیە لەگەڵ ینی جاترە بوو لیمۆیەک بەس تێکڵەکەی بە حاڵ تێکڵەکەی ئێڕنین بەڵێ جاترەیە لەگەڵ خوێیە زۆر عادەتەن باش خوێ و ئەم شتانەی ڕوو کە بەهەناریش تێکەی ڕوو بەهەنار بەڵێ ئەم شتانە کە تێکی ئەخیر شت لە زەڵاتیاتی کە چونکە ئاوەیاتەوانێ و ئەپوکێتەوە جوانەکەی نامێنێ بۆ سەر سفرە ئەخیر شت پێشەوەی بیخۆی ئەتوانی ئەو سۆسەی بکەیتەوە بەسەریا بەڵێ. زۆر باشە ئەو هاوکاران مەڵێ خواردنەکانی زۆر خۆشە هیوادارم بەشی ئێمەش بێڵیتەوە. سەرچاو ئەگەر بەشی نەکرد جارێکتر بۆیانەکەم بە بۆمان تایبەتی دروست بۆتان دەکەیتەوە ئەنێرم دکتۆرە بەسەرچاو. گیان. دەستەکانت خۆش بێ جا دکتۆر پێم خۆشە لە خواردنەکەی دکتۆری پسام تام بکەین بزانین چۆنە ئێمە ئەمڕۆ میوانی ئەوین بێگومان چێشخانەکە ئەمڕۆ هی دکتۆرە بوو بزانین خواردنەکە چۆنە و ئێمەش بۆی تاقیکەینەوە دکتۆرە ئەگەر پێکاتەکانمان لەگەڵ بڵین پێکردنەکە بۆ بڵیتەوە چی و چی بوو قیمە بوو وانە بوو ئەوە پەتاتەیە ژێرەوەی ژێرەوەی تەبەقەیەکی پەتاتەیە. پەتاتەیە بەڵێ تەبەقەیەکی قیمەیە قیمەکەمان سوور کردەوە و لەگەڵ تەبان پەتاتەکە شەر سوورە کراوە سوورە کردەوە، finger زۆر finger ە باشە. بەڵێ و دا و دەرمان و بەهارات و تشمان تێکرد بەهاراتی قیمە و بەهاراتی زیرە و بڵین لەگەڵ بیبەری ڕەش و خوێ خوێیە ئەمە زۆر ئەوە باش. بەهاراتەکەیتی ئینجا مایۆ کەچەبەک تەبەقەیەکی تری مایۆ کەچەبە مایۆ کەچەبەکەمان هەمووی دانا لە تەبەقەیەکە تەبەقەی سەروتریشی پەنیرەکەیە پەنیرێ دانا، پەنیری پەنیری مۆزەرێلا بوو. مۆزەرێلایە ئینجا ئەیخەینە فڕنەوە تقریبا پێنج دقە لە فەڕنەکەیا بێ تا بەس تەنها پەنیرەکە ئەتوێتەوە و ئاوە هەر ئەوەنەی کە تۆزێک بتوێتەوە فەرموو دکتۆر خواردنەکە تام کە بزانین خواردنەکەی دکتۆرە زۆر خۆشە. ئاگاو لێ بێ زۆر گەرمە بەعلەن جا گەر دکتۆر زەڵاتەکە شتێکەی با کەوچکێکە بێنم بۆ زەڵاتە. ئەمڕۆ ئێمە وەکو وتم میوانی دکتۆرین میوانی دکتۆرین بەڵێ دەستی خۆش بزانین خواردنەکانی چۆنە. ئینجا تەسەوڕەکەم زۆر گەرمە. گیان دکتۆر با تەزە زەڵاتە شەبەتەکەم چۆنە دکتۆر چونکە دەست خۆش بێ تاقیکەیتەوە خۆت لەگەڵ خواردن لێنانا چۆنێ دکتۆر هیچ زانی یا من پێنج ساڵ لە وڵاتی میسر بووم تقریبا ماوەی شەش مانگ خێزانم لا نەبوو ناچار بووم کە خۆم فێری خواردن خواردن کەی فێری کوشەری بووی دکتۆر کوشەری ملوخیە و تەعمیە و کۆمەڵی خواردن هەیە خواردنی تایبەتن بە وڵاتی من وام لات بوو برادەرەکانمان کە لە اختصاصەکانی تر بوو زۆربەی جار داوەتمانە کردن من خواردنەکانم لێنا یاپراغ خواردنی کوردەواری دەکەن زۆربەی ئێمە زۆربەی خێزانم خێزانم ڕۆژانی جمعە هەمومان کۆبووینەوە زۆربەی دکتۆرەکان بەس بە خواردنی کوردی جمعان دانیشتین خواردنی کوردیمانە خوارد ینی شێفێکی خراپ بە تەقسێک بۆ زۆر باشە ئەوە زۆرینەی کات ئەو پرسیارە لە پزیشکەکانەکەم کە میوان لە پرۆگرامی سێوی سەوز من شەش ساڵیش عفوان شەش ساڵیش لە قسمی داخلی بووم ئەوە هەر زۆر وەکو دکتۆرە خیبرەیەکم هەبوو لە خواردن زۆرینەی ئەو خراپ کەسانەی کە نەبوو. پزیشکن بێگومان بڵین ئەوەیان هەیە کە خواردنی زۆر باش ئەزان چکە لەوەی کە حەزیان لە خواردنی خۆشە خواردنی باشیش ئەزان چکاڵن بەو حکمێک کە لە دەرەوەی وڵات ژیاوین و زۆر کاتێ بە بۆنەی خوێندنەکەوە توانیمانە خۆیان کەشێکی کانزاکانیش باشەوە نیە؟ ئەزانن کامەیە و چۆن ڕاستە. تێکەڵیەکەن و چۆن دروستیش دایانێن. نانەخۆن. آه، بزەبت دروستیش نانەخۆن. دکتۆرە گیان زۆر زۆر خۆشحاڵ بووم ئێمە سپاس بۆ تۆ زیاتر سپاس بۆ زۆر میوانداریەکەت زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵە سپاس بۆ تۆ. ڕەنگینەکەی کورسات دووبارە بەخێر بێی دکتۆر گیان سپاس بۆ بەڕێزیش زۆر سپاس سپاس بۆ بۆ تەواوی ئێوەش. زانیاریەکانت. زۆر سپاس بۆ ئەم میوانداریە هیوادارم سوودێکی بچووکمان بە بینەنارنی ئێوەی بەڕێز گەیاندبێ. سپاس من دووبارە ئەمەوێ وەڵا بەخێر یەک بێن شت فەرموو بڵێم دکتۆرە بە گیان. بینەرانی خۆشەویست کە ئەمڕۆ پرستیژی بەرنامەکە وای خوڵقاوە کە ئێمە بە جلی کوردیەوە ڕاستە. بەمە ئینا خانمان لە ماڵەوە ئەبێ کڵاو کڵاو. بەستین قژمان بەسترابێ بە دەستکێش و بە جلێکی عەمەلی ترەوە ئیش کەین ڕاستە. بەڵام لەبەر بێگومان پرستیژی ڕاستە. بەرنامەکەیە هیوادارم ئەومان لێ نەکەن بە ڕەخنە. دووبارە بەخێر بێن. زۆر زۆر سپاس. سپاس. پرۆگرامەکەتان زۆر جوانتر کرد. زۆر زۆر سپاس سپاس بۆ بۆ ئێوەش. ئێوە. زۆر سپاس بۆ زۆر ئێوە. سپاس. سپاس دەستان زۆر خۆش سپاس. بێ. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن. تەندروست باش بن، ماڵتان راوەزان بێ و خواتان لەگەڵ بێ.